مۆزەخانی سلێمانی لە 14 تەمموزی ساڵی 1961 دامەزراوە. پاچە ئاسەوارەکانی کەلێرەیە نمایش باس لە مێژووی کۆنی مێسۆپۆتامیا ئەکات لە چاخی بەردینەوە تاکو سەردەمی ئیسلامی. ئەو پاچانەی کەلێرەن هەر هەموویان گرنگن، بەڵام یەکێک لەو پاچانەی کە گرنگە ئەم بەردەن میلەکەی پاشا ئێدیسینە کە مێژووەکەی بۆ هەزارەی دووهەمی پێش زاین ئەگەڕێتەوە و لە بناری چێ ئای پیرەمەگرون دۆزراوەتەوە. لەگەڵ ئەوەشا چەند پاچەیەکی تری گرنگمان هەیە کە ئەتوانین ئێمە لێرە پیشانماناوە، وەکو ئەم گوارە ئاڵتوونەی پاشای شورگیە کە پاشایەکی بەناوبانگی سۆمەریەکانە و ئەو ئاجە گڵینیە، ئەمە شێکێکە لە گرنگەکان. بەڵام لە هەمووی گرنگتر کە ئێمە لە مۆزەخانی سلێمانی هەمانە و شانازی پێوەکەین، ئەم بەشی پێنجەمی ئەفسانەی گلگامشە کە یەکێکە لە پادشاهەرە گرنگەکان لە مۆزەخانی سلێمانی. لە ساڵی 2013 ئەم هەندێ لەو ئێمە پێڵێن تابلێت و دەقە نووسراوەکان لەلایەن چەند کەسێکەوە پێشکەش بە بەڕێوەبەرێتی شوێنواری سلێمانی کرا. لە ڕاستیدا ئێمە ئەوەڵ جار نەمانزانی ئەوەیە، هەتا لە ڕێی چەند خەبیرێک پێتر ئەوە بوو لە 2013 ئێمە دوای پەیوەندیکردن بە ئەندری جۆرج هاو بۆ سلێمانی، کە هاو بۆ سلێمانی ئیتر ئەو دەقەمان پیشان نایە ئەو نەسا. ئیتر ئەوە بوو دوای حەفتەیەک لێکۆڵینەوە و درازە و خوێندنەوە توانیان بە تێر و تەسەل بی خوێندنەوە بە تێر و تەسەل ئەو دەقە شیکەنەوە کە شیکایەوە دەرکەوت. ئەم تابلێتە هی ئەگەڕێتەوە بۆ ئێمە پێڵێن کۆپی پێنجی دەقی گلگامش. دەقی گلگامش تەنها لەسەر ئاستی جیهانە چوار پێنج دەقی لێیە. یەکیان وابزام لە مەتحەفی بەرلینە، ئەوی تریشان سێ دەقەکەی تریشی لە مەتحەفی عێراقیە بڵێن، پێنجەمیان لە مەتحەفی سلێمان. بۆیە یعنی ئەمە بابەتێکە گرنگی مۆزەخانەکە پیشاندەیە. ئەنج ئەم دەقەی کە دۆزراوەتەوە هەندێ لەو ڕاستیانەی کە لە دەقەکانی تراتوە لەم دەقەیە ڕاست کراوەتەوە. خوێنکار و قوتابی وەکو ئێوە یێتە ئێرە، دوای ئەوەی کە مۆزەخانەیان نیشانەین، لێرەش فیلمێکیان بۆ لێ ئەین لەسەر ئەوەی کە مرۆڤی کۆن لە ژیانی ڕۆژانەیە چی بەکارهێنا. Sister finger, sister.